بەڕێزی تێ دەڵێ کاک تۆفیق دەڵێ بۆمان ڕوون بکەرەوە ئایا دەستنوێژ لە خێزانەکانمان بگرینەوە یاننا. برای بەڕێزم سێ ڕا هەیە. ڕایکییانەوەی کە دەستنوێژ هەردەستت بەدەستی ئافرەت کەوێت خێزانت کەوێت یەکسەر تۆ دەبێت دەستنوێژ بگریتەوە دەستنوێژ کاوە. دووەمیان دەڵێ بە هیچ شێوازێک دەستنوێژ ناشکێ با دەستیش بەدەستی خێزانت کەوێت. سێمیان دەڵێ ئەگەر بە شەهوەت نەبێت دەستت بۆ نمونە پیاڵە چایەکت دەداتێ خێزانت تۆ لێی وەردەگری پەنجەت بە پەنجەی دەکەوێت یا کلیلی دەرگاکەی لێ وەردەگری دەستت بەدەستی دەکەوێت. ئەمە دەستنوێژ ناشکێنێت، بەڵام ئەگەر بە شەهوەتەوە بێ ئەمە دەستنوێژ دەشکێنێ. ئەوەی کە بەڵگەی سەحی لەسەر حەدیثمان هەیە کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵام لە نوێژدا بووە و لە سوجدەدا بووە، عائشە ڕەزای خوای گەورەی لێبێت دەستی لە پشتەپێی پێغەمبەری خواداوە عەلەیهی سەڵام، پێغەمبەری خوا بەردەوام بوون نوێژەکەی نەبڕیوە بڵێ دەستنوێژم بشکە. جار وای عائشە ڕەزای خوای لێبێت درێژ بووە و ڕاکشاوە قاچی هاتۆتە شوێن سوجدەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵام، پێغەمبەر لە نوێژدا بووە کە قاچەکانی عائشەی بەدەستی لاداوە لە شوێنی سوجدەکەی و بەردەوامیش بووە لە نوێژەکەی و نەیوتوە دەستنوێژم شکا و نوێژەکەم بەتاڵ بووە. بۆیە ئەو بۆچوونەی کە هەیە لە ناو کوردەواری خۆماندا بۆن لە چلەی زستان بۆ نمونە پیاوێکی پیر دەستی بە دەستی خێزانی دەکەوێت یەکسەر هیانە جنێو دەڵێ هیانە تووڕە دەبێ قسەی ناشین دەکات دەستنوێژ شکاند من ناتوانم دەستنوێژ بکردمەوە لەو سەرمایە چۆن تووشی ئەوەت کردم. برای بەڕێزم وڵا دەستنوێژ نەشکاوە، نوێژەکەشتی پێ بکە و هیچ کێشەیەکرد نیە. ان شاء الله تعالی